ئازیزان، لە تەوەری یەکەم لەگەڵتانین و باس لە شێوازی کاری دروست و کارامی بەڕێوبردن دەکەین. بزانین ئایا بەڕێوبردن چییە؟ بێگومان هەموو کەسێک پێویستی بە شێوازی دروستی بەڕێوبردن هەیە، هەر لە خاتوونێکی ماڵەوە کە بەیانیان هەڵدەستێت لە خەو، ئەگەر نەتوانێت شێوازێکی بەڕێوبردنی دروست بۆ کارەکانی ڕێک بخات، ئەوا بێگومان شپرزەیەکی پێوە دیارە و ناتوانێت ڕۆژەکەی باشی بەڕێوە بەرێت و کارەکانی ئەو کارانەی کە ئەیەوێت لەو ڕۆژەدا بیکات ئەنجامی بدات. بێگومان هەر کەسێکیش لە دەرەوە، هەر لە کارمەندێکەوە، لە شاگردێکەوە هەتاوەکو بەڕێوبەری کۆمپانیایەک یاخود بەڕێوبەری حکومەتێک و یاخود سەرۆکی حکومەتێک، مان هەموویان پێویستیان بەوەی هەیە کە کارامەییەکیان هەبێت لەو کارەی کە ئەنجامی ئەدەن، وەروەها توانای بەڕێوبردن و سەلیقەی بەڕێوبردن و وەروەها بزانن کە بەڕێوبردن بنەماکانی چیە و چۆن بەڕێوەبردن ئەنجام بدەن. جا ئێمە گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتە، بزانین بەڕێوەبردن چیە و بزانین بنەماکانی بەڕێوەبردن چیە، چۆن کەسێک ئەتوانێت بەڕێوەبردنێکی باش بکات و هەروەها کارامەیەکی باش و ئەزموونێکی باش لە کارەکەی و بەڕێوەبردندا بەدەست بێنێت. بە میوانداری فەلاح حەسەن، مامۆستای زانکۆ کە لە ستۆدیۆ لەگەڵماندایە. زۆر بەخێر بێ مامۆستا گیان. زۆر سوپاس. مامۆستا گیان بەخێر بێیت. زۆر سوپاس. بەخێر بێیت. مەمنونم. مامۆستا گیان با بزانین ئایا بەڕێوەبردن چیە؟ و ئایا توانای بەڕێوەبردن لە کەسێکە بۆ کەسێکەوە چۆن جیاوازی هەیە؟ بەڵێ زۆر سوپاس بۆ جەنابتان. بەڕێوەبردن بریتیە لە پرۆسەی پلاندانان، ڕێکخستن، چاودێریکردن و ڕاستکردنەوەی هەر لادانێک کە لە ئەوەیا ببێت. هەڵبەتە ئەم قسانە بە تێکڕا بڕگەیەکی دیکەش لە خۆ ئەگرێت کە بریتی ئاراستە بریتە لە ئاراستەکردن. زۆر جار دەنووسرێ، زۆر جار ئەوە ئەکرێ. توانای پلاندانانە، هەر ئیشێک بتەوێ ئیداری بکەیت، بەڕێوەی بەریت، پێویستە پلانێکت هەبێ بووی، جایتر پلانی کورتخایەن ببێ، پلانی درێژخایەن ببێ، پلانی مامناوەند ببێ، بێ پلانی بۆ دابنێ. کاری ڕێکخستنی ئەو سەرچاوانەی کە لەبەردەستە و کاری ڕێکخستنی مەساری ئیشە، یعنی بۆ نمونە کە جەنابە پلان دائەنیت بۆ ڕێکخستنی هەر ئیشێک لە کۆمپانیایەکی بازرگانی، بۆ نمونە ڕێکخستنی ستافت هەیە، ڕێکخستنی دابەشکردنی ئەرکەکانت هەیە، شێوازی مامەڵەکردنە لەگەڵ هەتا ئەوکو دواتر پرۆسەی ڕێکخستنە. دواتر یەکیش هەر لە ئەرکەکانی بەڕێوبردن بریتە لە چاودێریکردن. دائیمەن هەر ئیشێک لە دنیا کە دروست بە پلانی بۆ دائەنێ و ڕێکیەخەی، گەر چاودێری بەردەوام نەکرێت، ناتوانیت لادانەکان لە مەساری خۆی دەستنیشان بکەیت. بۆیە پێویست بە چاودێری و متابعەی بەردەوامە، بەدواداچوونی بەردەوامە بۆ شێوازی بەڕێوەچوونی کارەکانتە و تەبعەن لەسەر بەرمانای ئەنجامی ئەو چاودێری و بەدواداچوونانە بڕیاری ڕاستکردنەوەت بۆ دروست هەبێت لە هەر کوێیا خەلەل هەبێ هەتاوەکو دواتر. تەبعەن زۆر جار ئێمە لە ناوەڕۆکی ئەمانە ئاراستەکردن باس ئەکەین. ئاراستەکردن واتە ئەچێتە بابی قیادەوە، بە پێشەوایی کردن، با بڵین بە پێشەوایی کردن. یەکێک لە ئەرکەکان لە چوارچێوەی هینا بەڕێوبەر ئەتوانێت ئەو بەو ڕۆڵش هەڵبسێ، بەڵام مەرج نییە هەموو بەڕێوبەرێک ئەو ئەرکە لە ئەستۆی ببێت، بەپێی position فەرقەکەت. ئەم بە کورتی بابەتی بەڕێوبردنە، بەڵام ڕۆحی بابەتی بەڕێوبردن و کەسی شیاو بۆ بەڕێوبردن توانای بڕیاردانە. باش پێش ئەوەی لەسەر بابەتی بڕیاردان قسە بکەین، بابەتەکەی ئێمە باس لە کارامەیی بەڕێوەبردنیشەکە، ئەوە باست لە بەڕێوەبردنەکە کرد، ئەی کارامەیی چیە جەنابی مامۆستا؟ بەڵێ، کارامەیی بریتییە لە کۆمەڵێ توانا لە کەسێکا بۆ ئەنجامدانی کارێک بە شێوازێکی کارا بتوانێت ئەو ئیشە بەڕێوە بەرێت. تەبعەن کارامەیی جۆری زۆرە، بەڵام بە تێکڕا ئەکرێ دابەشکەی بەسەر دوو بەشە. بەشێکیان کارامەیی کەسیە یان soft skill ی پێڵین، بڵێن ئەوەی کە پەیوەستە بە توانای کەسەکە خۆیەوە لە ڕووی تەعامل و ئەوانەوە، مامەڵەکردن لەگەڵ کەسانی دیکەوە تاوەکو دواتر، و بەشێکیشیان کارامەیی ئەچێتە چوارچێوەی کارامەیی تقنی پیشەیی. کارامەیە لە بوارێکی معەنە، لە بواری کۆمپیوتەرە، لە بواری بەکارهێنانی ئامێرەکە، لە بوارێکی تەکنەلۆجیە، لە هەر بوارێکی معەنە ئیشێکە کارامەیی هەیە، ئەمەیان. پیشەیە. کارامەیش هەیە ئینسان خۆی لە کەسی خۆیان کارامەیی چۆن تەعامول لەگەڵ کەسانی دیکەیا بکات، چۆن بڕیار وەرگرێت، چۆن بتوانێت لە بەرامبەر تێبگات، چۆن بتوانێت کۆنترۆڵی عاتفە بکات لە کاتی بڕیاردانا، لە کاتی مفاوەزات کردنا. ئێمە یەکێک لە ئیشە سەرەکیەکان لە بواری ئیش و کارە بەردەوام تۆ لە negotiation ای لە مفاوەزاتای دانوستانای لەگەڵ بەرامبەرا بۆ فرۆشتن ببێت بۆ بڕیاردان ببێت بۆ شەریکی ببێ بۆ وەرگرتنی کارمەندێک ببێ بۆ هەرچی شتێک ببێت کۆنترۆڵی عاتفەی خۆی. ئەم کۆمەڵەیە ئەچنە زمنی کارامەیی کەسیەوە ئەم کارامەیی کەسیانە تەبعەن هەیە بە فتڕە لەگەڵیایەتی شتێکی تێدایە خۆی بە حوکم کەسایەتی خۆی ئەو ژینگەی کە تایە گەورە بووە ئەو دۆخەی تیا تێپەڕیوە هەندێکی تێدایە هەر خۆی کەسی و و بەشێکی زۆریشیان ئەکرێت بەدەست بهێنرێت ئینسان خۆی ئیش لەسەر خۆی بکە بۆ نمونە کارامەیی بڕیار وەرگتن بۆ نمونە من شارەزاییم پێویستە بۆی بڕیار وەرگرم بەڵام هایشە هەر خۆی تەڕەدودیشی هەیە بۆ نمونە کارامەی بڕیار وەرگرن کارامەیی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ کەسی بەرامبەرە کارامەیی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ کەسێکی کە لەم مفاوەزاتێکە دانیشتوی توڕە ئەبێت مەوقفێکت تووشە بێت لەگەڵ ئەو مەوقفانە چۆن مامەڵە ئەکەیت کارامەیی بەدەستهێنانی سۆزی کارمەندان بۆ ئەوەی لەگەڵە ببن یان کارامەیی ئەوەی کە بتوانیت هاندانی خەڵک ئەمانە هەمووی وەک وتمە بێ بە دوو بەشەوە بەشێکیان کەس هەیە خۆی تێ تێیدایە شتێک بە فتڕە و بەشێکشیان موکتەسەبە بەدەستهێنرێت لە ڕێگای ئیشکردنە سەر خودی هەم پیشەیەکە و هەم کەسیەکە وەک پیشەیەکە هەرە بێ بەدەستی بێنیت وانیە؟ بەدڵنیایەوە. بەڵام کەسیەکە ئەکرێ ئینسان خۆی بەشێکی تیا بێ بەشەکەی تریشی وەربگرێ و زۆر زۆر تەواوە بەڵام هەتاوەکو پیشەیەکەیش ئەگەر ئێمە لە چوارچێوەی کۆمپانیا و ئەوانە باس بکەین کەس هەیە زۆر بە ئاسانی ئەتوانی ئەو ئەو کارامەیەی پێ ببەخشیت کاتێک کە تۆ خولێکی ڕاهێنانەکەیتەوە لەسەر بەکارهێنانی ئامێرێک با بڵێین سێرەکەی لە دە کەسا دووسێ کەسیان زۆر بەش بە سەرکەوتوویی ئەو خولە ئەبڕن و شارەزایی پیاکەن و خۆشیان خۆیان پێش ئەخەن لەو بوارە ئەوانەی تر درەنگتر یەنن سەرکار یعنی هەتاوەکو ئەگەر تۆ بڕۆیتە سەر ئەوانەی کە کارامەیی جەستەیی ینی چۆنێتی مەسەڵەن ئیش هەیە پێویستی بە مرونەت هەیە flexibility مرونەتی جەستەیی پێویستە بۆ نمونە هەیە ئەوەشی تێدایە بۆی هەتا پیشەیەکەیش هەندێک سفاتی ئینسان خودی خۆی کەسی کاریگەری هەیە بەڵام کەمتر وەک لەوەی کە دیوەکەی دیکە ئەگەرچی من خۆم قەنەعەتم وایە ئینسان ئیشکردن لەسەر خودی خۆی بە شێوەی بەردەوام بەبێ کۆڵنەدان لە هەر بوارێکا ببێت ئەتوانێت هەندێک شت لە خۆیا دروست بکا. زۆر باشە مامۆستا ئایا پەیوەندی نێوان کارامەیی و بەڕێوەبردن پەیوەندیەکی چۆنە؟ هەتاوەکو کارامەیی زیاتر بکات توانای بەڕێوەبردنیش باشتر ئەبێت یان نەخێر پەیوەندی بە کارامەیەوە نیە بەڕێوەبردن؟ نا بە دڵنیاییەوە کارامەیی کاریگەری ڕاستەوخۆی هەیە بە بەڕێوەبردن ئێمە وەک باسمان کرد لە بەڕێوەبردنا من شارەزایی سێگە بەڕێوەبردن دابەشە بێ بە دوو جۆر ئێمە ئەڵێین بەڕێوەبردن بەشێکی زانستە و بەشێکی بەڕێوەبردن بریتە لە هونەر. بەشێکیان زانستە تۆ بەبێ ئەو زانستە بەبێ ئەو background ە ناتوانیت ئیداری هیچ ئەو بوارە بکەیت کە خۆت تێدا بەڕێوەی ئەوەیت بەڵام بەشێکیان هونەرە هونەری بەگەرخستن خستنە ئەو زانستی کە پێتە بیخەیتە بواری جێبەجێکردنەوە ئەمە لەیرە کارامەیی پێویستە بۆیە ئەو کارامە ئێمە هەر پێڵین و هونەر یعنی بەشێکیان بەڕێوەبردن بەشێکیان زانستە بەشێکیان هونەرە هونەرەکە پێویستی بە کارامەیی هەیە بۆی بتوانم ئەو زانستە بخەمە بواری جێبەجێکردنەوە و بە باشترین شێوە هەموو کەسێک ناتوانێت بەو شێوەیە ئەوە بکە ئەوجا کارامەیش بە تێکڕا هەموو جۆرە کارامەیەکان لە یەک کەسا زەحمەتە کۆ ببێتەوە هەر ئینسان بەعام هەر کەسێک لە بوارێک معەنە ئەتوانێت دیاریکراوە ئەتوانێت پەرە بە خۆی با و بچێتە پێشەوە هەیە لە توانای بڕیاردانی هەیە هەیە توانای مامەڵەکردنی هەیە لەگەڵ کەسانی دیکە بە تواناترە. ئیتر بەو شێوە هەیە توانای کۆنترۆڵکردنی عاتفەی هەیە ینی ذەکای عاتفی با بڵین زیرەکی سۆزی کە توانێت زوو لە بەرامبەر تێبگا. خۆی کۆنترۆڵ بکە و بتوانێت سۆزی بەرامبەر چۆن بەکاربهێنێت ئەمانە هەمووی کارگەریان هەیە بەدڵنیایەوە لە بواری بەڕێوەبردنە. باش من لە پرسیارێکە جەنابتم ڕاوەستان کەوتت لە بەڕێوەبردنەوەتە گرنگترین شت بڕیاردانە ئەوم بیرە بەڵام با پرسیارێکی تر بکەم ئێمە مرۆڤایەتی لە دوو ڕەگەز پێکهاتووە مامۆستا، نێر و مێ. هەر بەڕاست لە کارامەییە، لە بەڕێوەبردنە، لەو مڕوونەتەی جەنابت باست کرد، لە دەست و پەنجە نەرمکردن لەگەڵ ئیشوکار و مۆزەفەکانە. ڕەگەزی نێر سەرکەوتووترە یا ڕەگەزی مێ؟ تا ئێستا هیچ توێژینەوەیەک نییە بەو شێوەیە دەستنیشانی کردبێ بۆ لە هەرێم کۆمەڵگا لە جیهانیشا نییە؟ نا هەر لە جیهانە بە عام. هەڵبەتە کۆمەڵێک توێژینەوەی ئاماژە ئەیەن بەڵام ساغ نەبۆتەوە ببێتە بیردۆزێک. دروستە. باشە بۆ چونکە کۆمەڵگاکان فەرقیان زۆرە کۆمەڵگای ئێمە جیاوازی نێر و مێ فەرقی هەیە لەگەڵ جیاوازی وڵاتێکی ئەوروپیە وڵاتێکی ئەوروپی تا تەنانەت لەگەڵ وڵاتێکی وڵاتی ئەمریکا بۆ نمونە جیاوازی هەیە لە نێوان کۆمەڵگاکاندا بەڵام بە تێکڕا ڕەگەزی مێ کارامەییان لە هەندێک بوارا دەرئەکەوێت یعنی ئەوش ئەوەیە کە ئەگەرچی ئەم قسەیە یەکلان نییە یعنی توێژینەوە زۆر هەیە دژی ئەمە ئەڵێ لە نێخان لەوانەیە حەز بکات یەکلاوی و مەسەرەن multitask هەیە چەند ئیشێک بە یەکەوە بتوانێ بکە تیا سەرکەوتووترە وردی کار. ئەها شتی ورد دیقەت ئێسا من خودی خۆم دائیمەن بۆ هەموو ڕیپۆرتاتی مانگانە و ئەوانە کە دەرئەچێت غالیبەن بۆ تەدقیقکردنی ئەم بە کارمەندێکی ڕەگەزی مێ وردترە بۆ دۆزینەوەی خەلەل زۆر بە وردتر بەسەریا ئەچێ ئەوانە یعنی ئیتر کۆمەڵە کارامەیان هەیە لە ئافرەتە هەیە لە پیاوە کەمترە. و پێچەوانەکەشی هەیە یانی پیاویش هەندێک کارامەیی تێدایە زیاتر زەقترە لەوانەی دیکە. باشە باڵانسەکە ڕاگرت. خۆی هەر بە جدی ئەو قسانە هەتاوەکو ئەویسە کە multitask ە زۆر زۆر ئێمە هەستی پێ ئەکەین و زۆرش توێژینەوە هەیە لەسەر دەعمی ئەوەکە کە وردترە بەڵێ زۆر توێژنەوە بەڵام هێشتا بڵێن نەبووە بە بیردۆزێک دانی پیا بنرێت. ئەویش بەهۆی جیاوازی کۆمەڵگەکانەوە وەک فەرمووت. جیاوازی کۆمەڵگەکان ئەوجا ئێمە تا ڕادەیەک لەم وڵاتانەی خۆمان ئافرەت کەمتر پۆستی قیادیان بەدەستەوە بووە. ئەگەرچی خۆشبەختانە ئەم وڵاتی خۆمان جیاوازە لە هەندێک وڵاتی دیکە بەڵام ئەگەر نسبە و تەناسوب سەیر بکەیت یعنی هەندێک کەمتر یان درەنگتر هاتوونەتە بازارەوە ڕەنگە ئەوە ببێ ڕەنگە توێژینەوەی تەواو تێر و تەسەر نەکرابێت لەو ڕۆ نەبوو بە بیردۆز بەڵام بەڵێ ئەم شتە زۆر زۆر زەقە لە بواری هینا و ئەنووسرێ و لە سەرچاوەکانە هەمووی باس لەوە خۆشمان هەستی پێکەین بە حەقە. زۆر باش مامۆستا بنەمای بەڕێوبردنێکی دروست چییە ئەگەر بۆمان باس بکەیت؟ دانا بەڕێوبردنی دروست ئەوەیە کە یەک ئینسان خۆی خودی خۆی کەسی شیاو بۆ بۆ شوێنی شیاو لە خودی بەڕێوبەرەوە دەستی پێ بکات کەسێک کە دائەمرێت لەو شوێنە background ێکی هەبێت زانستێکی هەبێت کارامەیەکی تێدا هەبێت ئەزمموی هەبێت چونکە بواری بەڕێوەبردن زۆر جار ئێمە زۆر بەڕێوبەرمان هەن سەرکەوتون و background ی کارگێڕی هەن نییە بۆ نمونە بەو بواری زانستیە نەڕۆشتون دواتر اکتسابیان کردووە بۆیە زۆر جار ئێمە معاهد و ئەوانەمان هەیە ئەمە لە سەری هەڕەمەکەەوە دەستی پێ ئەکات کە کێ دائەنرێت یانی دائیمەن بۆیە بەڕێوبەرە دەستی تیا نییە مامۆستا وانیە؟ بەڵێ. ئەو بەڕێوبەرە دەستی تیا نییە وەزیرێک کەسێک لەو بەرزتر ئەو دائەنێ. یانی تاوانی ئەو چیە بۆ نموونە؟ من دائیمەن بیرم بۆ کەرتی تایبەت ئەچێ چونکە بواری بەڕێوەبردن و کارگێڕی لە کەرتی تایبەتە زانست و هینەکە زیاتر زەقە بێت وەکو لە حکومەت چونکە حکومەت کۆمەڵێک فاکتەر حکومی ئەکات کە ئەوە نییە بۆیە حتا وەکو من ئەم قسەی جەنابت بزانم 2013 بوو یا 14 بوو ڕۆژێکیان خوێندکارێکمان ئەم قسەی کرد وتی ئەمەی کە باسەکرێ لە بوار کارگێڕیا بۆ نابینرێت ڕێستێکم مانێ هاتنەوە لەسەر بۆردەکە نووسی بووم الإدارة كما يجب أن تكون بەڕێوەبردن چۆن ئەبێ كما يجب أن تكون چۆن ئەبێت. ئەبێ وا ببێ ینی. ئەمە ئێمە باسی ئەکەین لە کەرتی تایبەت تا جێبەجێ کرێت چونکە ئامانجێکم هەیە ئەو شتانەی کە خزمەت بە ئامانجەکەم نەکات من هەنگاو ئەنێم بۆ ئەو ڕاستکردنەوەی ئەوە ئەم کارمەندە کە هاتووە ئەگەرچی خزمی خۆمە ئەگەرچی فەرزکراوە بەسەرم ئەگەرچی هینە خزمەتی ئامانجەکەم ناکا کە بەدەستهێنانی قازانجە یان ئامانجی کۆمپانیامە ئەتوانم ئەوە بکەم بەڵام لە کەرتی گشتیدا کۆمەڵێک فاکتەر هەیە کاریگەری هەیە هیچ نەبێت ئەوانە کە عادەتەن ئێمە ئەزانین کە چۆن دیاری ئەکرێت و هەتاوەکو دواتر ئەوجا بە حقیقەت بەشێکی کارگێڕی کە باسمان کرد ڕقابەیە چاودێری کردن و بەدواداچوونە ئەو چاودێری کردن و بەدواداچوونە لە کەرتی تایبەتا زۆر زۆر زەقە ئەکرێ بە کەمی بەرچاوە محاسبە ئەکرێ لەسەری بەڵام زۆرێک لە کەرتەکانی بە تایبەت خەدەمی مەسەرەن سەیرەکەی لە کەرتی گشتیدا طبعا ئەمە ڕەتی نییە بە کوردستانەوە زۆرێک لە وڵاتان ئەم شتە هەر هەیە یعنی زۆربەی وڵاتان دنیا وەزیرە یا بەڕێوبەرێکی گشتیە زۆر بە زەقی ناتوانانی بەدواداچوون بۆ ئیشەکانی پێی بڵێ تۆ کەم تەرخەمی پێویستە ئیجرائێک بکرێت بگۆڕدرێ یا وەکو شتێک چکە وەکوتم کۆمەڵێک فاکتەری دیکە هەیە کاریگەری لەسەر دانانی ئەو کەسە هەیە لەو position ە. باش مامۆستا ئەوەی ڕامگرتی پێشتر وتت لە بەڕێوەبردنا گرنگترین شت بڕیار وەرگرتنە خۆ بڕیار وەرگرتنیش خۆت زانی پرۆسەیە وانە بە کۆمەڵە قۆناغا بڕیارێک وەرەگیرێ لە موئەسەسەیەکە بۆ لە بەڕێوەبردنا بڕیار وەرگرتن گرنگە ئەم پرۆسەیە بۆ؟ بزانە لە بەڕێوەبردنا ئێمە بەڕێوبەر یەکێک لە ئەرکە سەرەکیەکانی تەبعەن تەواسڵە هەندێک شتمان باس کرد بەردەوام تۆ لە contact ای لەگەڵ خەڵکە بەڵام بەڕێوبرد بەڕێوبەر بەردەوام ئیشی بڕیار وەرگرتنە بڕیار وەرگرتن فەرقێکی هەیە لەگەڵ دروستکردنی بڕیارە. ڕاستە. من قۆناغەکانی دروستکردنی بڕیار ڕەنگە دانیشم شاوەرە بکەم ستاف کۆکەمەوە دراسەتی داتا بکەم بەڵام لە کۆتاییا ئەبێ بە بڕیارێک کێ بڕیارەکە وەرەگرێ بەڕێوبەر بڕیارەکە وەرەگرێ بڕیار وەرگرتن یەکێک لە کارامەیەکانی بڕیار وەرگرتن کە زۆر زۆر گرنگە کە بڕیار زۆر درەنگ وەرنەگیرێت ینی يعني القرار الصحيح في الوقت الصحيح ئەگەر وانە بێت کاتی بە دڵنیاییەوە زۆر جار تۆ بڕیارەکە ڕاستە بەڵام زۆر زۆر دواکەوت و زۆر جار بڕیار وەرگرتن بەڕێوبەرەکەوێتە ژێر کاریگەری عاتفیەوە لە کاتی بڕیاردانە. یعنی ئێستا ئێمە باسی ئەومان کرد کە بەدواداچوونە کرێ و کارمەند بۆی هەیە گەر کارمەندێکم ئەدائی باش نەبێت یان شتێک ئزنی بم ئەمە یەکێکە لەو مەوقفانەی کە زۆر زۆر بەڕێوبەر ئەکەوێتە ژێر کاریگەری عاتیفەوە نەم کارمەندە ئێسا ئزن بەم ئەوانە بەڵام لە کۆتایە تۆ ئامانجێکت هەیە و ئەم کەسە ئەم ئیشە بۆ ئەو کەسە زۆر شیاو نییە ئەکرێ ئەو کەسە لە شوێنی کێ سەرکەوتوو ببێت کری بڕیاری لەبارەوە وەربگیرێ بۆ نمونە تا درەنگ بڕیارەکەی لەبارەی وەربگیرێ زەرەرەکەی زیاترە. بە تەئکید بە تەئکید بۆیە بڕیار وەرگرتن لە کاتی خۆیدا و توانای بڕیاردان زۆر جار لە مەواقیفە توانای بڕیاردان زۆر زۆر گرنگە یعنی تۆ هەموو جار تۆ ئەنجامی بڕیارەکە دیار نییە کە ڕاستە یا دروست ڕاست و دروستە یانەوەکو هەڵەیە. فبۆیە مەوقفێکە پێویستی بە بڕیار وەرگرتنە تۆ ئەبێ بڕیارەکە بی لە کۆتایە ئێستا بە پێی ئەو زانیاری و داتایە کە لای منە ئەم بڕیار ڕاستە دروستە بڕیارەکە ئەبێ بی ببێت تاخیر بوون شو دایمە من تاکید لەسەر ئەوە ئەەکەمەوە ئەوەی کە بەدی ئەەکەم زۆر کەسان هەن ڕەنگە ژیریەکیان تێدا ببێ بتوانن بڕیارەکان دراست کەنوانە بەڵام ئەمەنە دوا ئەکەوێت نەدرابێت وەکۆ وایە نەدرابێت و خراپە ینی هینەکانی. هەروەهاش وەک باسم کرد تەئکیدی لێ ئەکەمەوە دائیمەن دوورخستنەوەی عاتفە لە کاتی بڕیاردانە. زۆر باشە دەست خۆش بێت. هەڵبەتە بڕیاردانی کار نەک ئینسان لە ژیان خۆشە هەر معاداموشێکمان هە بڕیارە ئەویان عاتفە باسی کارەکەین. باسی کارەکەین باسی من وتم دایمەن باسی ماڵەوە ناکەین هی ماڵەوە هەمووی لەژێر عاتیفەیە مامۆستا. نا ئینسان بڕیاردان شخصی هەیە عیلاقات هەیە لەگەڵ خەڵکە یانی جەنابت لە بەیانی هەڵئەسی بڕیار وەرئەگری وەکو تاکە کەس ئەمڕۆ بڕۆم سیارەکەی خۆم بەرم یان بە تەکسیەک بڕۆم بۆ دەوام سەعات چەند بڕۆم بۆ دەوام ئەمڕۆ چی لەبەر بکەم باشە ئەمڕۆ ئیشەکانم چی بکەم هەموو ژیانمان بڕیاردانە بەڵام هەندێک بڕیار بووە بە ڕۆتین مێشکمانی زۆر پێوە هیلاک ناکەین زۆر ئاسانتر ئەڕوا چکە بووە بە ڕۆتین. و هەندێک بڕیاریش لە ماڵەوە پێمانە گۆڕدرێ. باشە مامۆستا ئەزموون تا چەندێک گرنگە لەوەی کە کەسێک لە بەڕێوەبردندا سەرکەوتوو بێ یاخود لە لەو کارێک کە هەیەتی سەرکەوتوو بێت؟ سێکەرە با من ڕەتی بکەمە بەڕێوەبردنەوە. بەڕێوەبردن دائیمەن گەنج شتێکی پێیە وزەی پێیە گەنج توانای پێیە داعی پێیە بەڵام ئەزمموی کارکردن و بە درێژایی تەمەن حکمە ئەهێنێ ژیری ئەهێنێت زۆر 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 گرنگە ئەزمموی کارکردن ینی بەڕاستی هەر ئەگەر سەیر بکەی کەسانێک هەن زۆر سەرکەوتون لە کۆمپانیاکانی کۆمپانیا international هاتوون لە کوردستانە ئیشەکەن لە کۆمپانیایەکی معەیەندا یعنی ئەم ئەزمونانە ئێمە بینیومانە بە چای خۆمان ماوەیەکی ئەوێت تاوەکو بگونجێ لەگەڵ ئەم تازەگەری و ئەم ژینگەیە کە هاتووە بۆیە ئەزمموی کارکردن زۆر زۆر گرنگە بۆ ئینسان بۆ بەدەستهێنانی کارامەیی بۆ ئەوەی بتوانێت بەڕێوبەرێکی سەرکەوتوو ببێت بۆی بتوانێت بڕیاری ڕاست و دروست وەرگێ بۆی بتوانێت بڕیار وەرگر ببێت چونکە زۆر کەسمان هەن هەر بڕیار وەرگر نین ینی مماتەڵاکەن ڕاست و دروست بڕیار وەرناگرن. زۆر بەڕێز پڕۆفیسۆر یاریدەدەر فەلاح حەسەن مامۆستای زانکۆ سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان بوویت. سپاس بۆ جەنابت. سەرکەوتوو بیت. سپاس.